گرنگی ئاو لە ژیانی ڕۆژانەمان، ئاو ئێستا یەکێکە لەو بابەتانەی کە دەوترێت جەنگی جیهانی سێیەم ئەگەر هەڵبگیرسێت ڕەنگە لەسەر ئاو هەڵبگیرسێت. ئەو وڵاتانەی کە زۆرترین خاوەنی ئاوی سازگارن دەبنە براوەی ئەم جەنگە. ئێمە وەکو کوردستان لە کوێ ئەم هاوکێشەیەداین؟ چەند گرنگیمان داوە بە ئاو؟ تا چەند وەکو سامانێک تەماشای دەکەین؟ ئێمە پیشەسازی ئاومان هەیە یان نا؟ ڕەنگە بەلاتانەوە ئێستا پرسیار بێ بڵێ خۆ ئاوانە هەیە ئێستا لە بازاڕەکاندا دەفرۆشرێ ئەی ئەمە پیشەسازییە؟ ئایا ئەمە پیشەسازییە؟ ئەمە ئێمەش دەیکەین بە پرسیار. بە گشتی لەسەر پاراستنی ئاو و گرنگی ئاو وەکو سەرچاوەیەکی سەرەکی ژیان ئەمڕۆ میوانداری زۆر بەڕێز ڕەنج عەتامان کردووە کە بەڕێزیان پارێزەری ژینگەن، لەلامان میوانن بۆ وەڵامدانەوەی پرسیارەکان. کاک ڕەنج بەخێر بێی. بەیانی باش سپاس. کاک ڕەنج. بەیانیتان باش. بەخێر بێی سپاستان سەرچاوان. ئەکەم. کاک ڕەنج ئێمە دەوڵەمەندین لە ئاو، با یەکسەر بەوە دەست پێکەین کە ئەڵێین ئاو ئاوی سازگارە. ئێستا بۆ نمونە هەندێک وڵات هەیە ئەم هەموو دەریا و زەریایەی لە دەوروبەرە بەس خۆ ئاوەکەیان سوێرە، ڕەنگە تەنها لە بواری بازرگانی و گواستنەوەیا بەکار بێت، بۆ ئەوان داهاتێکی زۆر خەیاڵیان دەست ئەکەوێ. بەڵام ئەو ئاوەی کە ئێمە قسەی لەسەر دەکەین ئەو ئاوە بێ کە بخورێتەوە. دەوڵەمەندین یان نا؟ دەستتان خۆش بێت سپاستان ئەکەم بەیانی هەموو لایەک باش لە ڕاستیا بەپێی بنەما ژینگەیەکان ڕەگەزەکانی ژینگە لە ئاو لە هەوا لە خاک لە زیندەوەران و بیستن و بینینیشەوە هەموو ئەمانە بۆ خۆیان ڕەگەزی گرنگی ژینگەین ئەگەر دوورتر لەسەر ئاو قسە بکەین کە ئەوترێ ڕەگەزی ژینگەیی ئاو جیا ناکرێتەوە سازگارە یا یا دەریایە یا دەریاچەیە بە هەموو لە ناو سیستەمەکەیا ئەتوانێت پێی بوترێت ڕەگەزی ئاو لە ناو ژینگەیە وڵات هەیە بە بڵێن ناوچەی جوگرافی هەیە ئاوی سازگاری کەمە بەڵام بەهۆی بوونی دەریا یا دەریاچەی گەورە گەورەوە وڵاتێکی دەوڵەمەندە بە سامانی ئاو. لە ڕووی ئاوی سازگارەوە ئەم ناوچەی ئێمە ناوچێکی دەوڵەمەندە بە ئاوی سازگار و لەمە ئێمە پشکی شێرمان هەیە بەڕاستی ورتر بڵێم کوردستان یا ئەم ناوچەیە با بڵێن وڵاتانی میزۆپۆتامیا بەگشتی بە ئاوی شیرین دەوڵەمەندن کەمتر بەر بڕی دەریا و زەریاکان کەوتوون، بەڵام لە تەعویزی ئەوایە ئێمە خاوەنی ئاوی سازگارین، ئاوی شیرینین. بۆ ئێستا ئەو بڕەی کە بە ئێمە بڕاوە وەکو سروشت، وەکو جوگرافیا بڕێکی زۆر باشە. لە جێی تموحی ئێمایە. ئێمە کە ئەڵێم ئێمە باسی عێراق ئەکەم بەڕاستی. چونکە وەکو بڕی ئاو، وەکو ڕێژەی ئاو، وەکو ئەو بڕەی کە بۆ ئێمەیە، ئێمە وەکو عێراق ئاماژەی پێ ئەکەین. ئاوە سازگارەکانیشمان ئەتوانم بڵێم بۆ عێراق سەتا پەنجای لە ناوخۆی عێراقان، سەتا پەنجاکەی تری ئێمە لە ڕێگەی ئێران و تورکیاوە بەدەستمان ئەگات، لەو لەو سنوورە جوگرافیانەوە داخڵی خاکی عێراق ئەبن. لە ڕاستیا ئەو ئاوە سازگارانە سنووری سیاسی بۆ کێشراوە، ئەگینا ئاو هیچ سنوورێک ناناسێت، واتە ئەو ئاوانەی دێنە ناو جوگرافیای عێراقەوە ئاوگەلێکن، ئەو ئاوانەن کە سرووشت خۆی بە سرووشتی خۆی هیچ سنوورێکی بۆ دانەناون، ئەمە ئاوی عێراقە، ئاوی ئێرانە، ئاوی تورکیایە، شتی وا نییە لە قاعیدە ژینگەیەکەیە، بەڵام ئەمڕۆ بارودۆخی سیاسی وای کردووە کە توانین بڵێین ئێمە خاوەنی ئەوەندە بڕی ئاوی سازگارین، خاوەنی بڕی ئەوەندە ئاوین کە ماڵی ئێمەیە، کە هی ئێمەیە. بەڵێ ئێمە لە ڕووی ئاوی سازگارەوە، لە ڕووی ئاوی شیرینەوە خاوەنی بڕێکی باش لە ئاوین. باشە کاک ڕەنج، ئەم سەروەتەی کە هەمانە و خاوەنی بڕێک باش لە ئاوین، خەڵکی تا چەند پارێزگاری لەم بڕە ئاوە کردووە؟ یەعنی خۆی لە خۆیا بڕێک باش لە ئاوی سازگار بوونی هەیە لای خۆمان. تا ئێستا ئەو بڕە وەکو خۆی ماوەتەوە یاخود وردە وردە بەرەو کەم بوون ئەڕوا بە هۆکارەکانی ئەوەی کە ڕەنگە هۆکارە ڕەیسیەکەشی یانی ئەگەر مرۆڤ بێ گەر ئاماژەی پێ بدەی ئێمە توانیومانە کە قەدری ئەم سەروەتە بزانین و هیچ زیانێکی پێ نەگەیەنین بۆی ڕوو لە کەمی نەکات. لە ڕاستیا ئەمڕۆ کۆی وڵاتانی جیهان لەو جوگڕافیا ژینگەیەی کە هەیانە، لەو سنوورەی بۆیان دیاری کراوە کەم تا زۆر خاوەنی پلانی باش و سیاسەتی ستراتیجین بۆ دەستگرتن بەو بڕە ئاوەوە کە هەیانە. ئەمڕۆ قەیرانی ئاو ئەتوانم بڵێم لە کۆی گۆی زەویە قەیرانێکە حساباتی وردی بۆ ئەکرێت. ئەو وڵاتانەی کە هێشتا هەر بە خەیاڵیان نەهاتوو تووشی قەیرانی ئاو بن لە ئێستەوە پلانیان بۆی هەیە. بۆ هەرێمی کوردستان ئێمە ئەو بڕە ئاوەی کە هەمانە لە ڕاستیا پلانێکی ئەوتۆ شک نابرێ بۆ. ئیدارەدانی و بۆ پاراستنی لە ڕاستیە. واتە سیاسەتی ئاومان نییە. سیاسەتی ئاو ئەگەر ئەگەر چاو لە وڵاتانی دراوسێ بکەین ئێمە خاوەنی هیچ سیاسەتێکی بەڕێوەبردنی ئاو نین، هیچ خاوەنی هیچ سیاسەتێکی پاراستنی ئاوێش نین. لە ڕاستیە کە ئەوترێت پاراستن تەبعەن پێش ئیدارەدانە، تۆ ئەوەی کە هەتە یەکەم جار ئەبێ بیپارێزیت، بیپارێزی لەو جۆرە سروشتیەی کە خۆی ئیدامە یاوە لە ناو ناو لە ڕووی بازنەی ژینگەیەکە. پاراستنەکەوە ئێمە چۆن لە چۆنین ڕاستیا توانیومانە؟ پاراستن ئەبێ تۆ کۆی سیستمەکەت ئێ کەرتی پیشەسازییە، کەرتی بازرگانییە، کەرتی پەروەردەیە، کەرتی تەندروستییە، ئەبێ هەمووی هاوتەریب بکەی لەگەڵ ئەو بڕە ئاوەی کە هەتە بەڕاستی بەلێ. ئێمە ئەمڕۆ کەرتی پیشەسازی هێرشێکی زۆر بێ ویژدانانە ئەکاتە سەر سەر سامانی ئاو، کەرتی تەندروستی مەپرسەوە چی ئەکات، کەرتی پەروەردە خەمساردە لەوەی کە تاکی تەندروست پێناگەیەنێ بۆ پاراستنی ئاو. یانی کۆی سیستمەکە لە کوردستان بەداخەوە و لە عێراقیش با وێرانتر با بڵێم لەگەڵ سیاسەتی پاراستنی ئاوا ناڕوات. وڵاتی ئێران و تورکیا کە دراوسێی ئێمەن بەڵێ بێ ویژدانانە ئاو لە لە جوگرافیایە ئەگرنەوە کە عێراق و کوردستانیش بەشێکە لەوە لە عێراق ئەوان خاوەنی سیاسەتی تۆکمەی پاراستنی ئاون. بە هەموو پێودانگێک ئێمە لەگەڵ سیاسەتی دروستکردنی بەنداو نین، بەنداو لەگەڵ هیچ بنەمایەکی ژینگەیی و پاراستنی ئاوە ناگونجێت، بەڵام ئەوان ئەمڕۆ بە ئاوەکانیان کارەبا دروست ناکەن بۆ نموونە ئێمە تا ئێستەیش ئەوەتا بێ ئاوی گەشتووەتە لووتمان هێشتا بە ئاو کارەبا دروست ئەکەین. ڕێزی ئەو سامانە گەورەمان نییە کە هەمانە و لە ساڵانی داهاتووە هەڕەشەیە لەسەر ژیانی خەڵکی لەسەر ژیانی تەنانەت هەندێ جار وڵاتانی دراوسێش هەڕەشە ئەکەن یانی بە دروستکردنی بەنداو بێ بۆ نمونە تورکیاوە چەند بەنداو دروست کا ئێران چەند بەنداو دروست کا چەند جار ئێمە باسی وشکبوونی ئاوی ئەڵوەنمان کردو ئاوی سیروانمان کردووە وانییە خۆمانە سەرچاوەکانیان زۆریان لە وڵاتانی دراوسێوە یەت. خۆی لە ڕاستیا ئەبێ ئەبێ دوو شت لە یەک جیا کرێتەوە ئەبێ هەم ناوەندی پەروەردەیی و هەم ناوەندی زانستی و کەناڵەکانی ڕاگەیاندنیش ئەم دوو شتە لە بەرچاوی تاکی ئێمە ڕوون کەنەوە. ئایا کە ئێمە باسی ژینگە ئەکەین وا باسی ئەکەین بۆ سیستمە ژینگەیەکە باشە یا بۆ بەش یا بۆ مرۆڤایەتی باشە کە لە ناو سیستمە ژینگەیەکە دەوری بەکاربەرە ببینێ؟ لە ڕاستیا ئەوەی ئێران و تورکیا کارتی سیاسی ئاو بەکارێنن کارتێکە بە تەواوی دژی بنەما ژینگەیەکانە. یەعنی هیچ بنەمایەکی ژینگەیی لەگەڵ ئەوەیان نییە کە ئێران و تورکیا ئەڵێن باشە، بەڵام ئەو کارتی سیاسی ئاو وەکو کارتی سیاسی بەکارێنێت. ئەگەر ئێمە ئەمڕۆ بین بەلای ئەو ئەو ڕێگا ڕێگا چارەیە کە ئێمە وەکو پارێزرانی ئاو وەکو پارێزەری ژینگە قەت لەگەڵ ئەوە نین، ئەبوو عێراقیش کارتی سیاسی هەبوایە بەڕاستی و هەیشێتی و بەکاری نایەنێت. مفاوەزاتی عێراقی وەفدی دانوسانکاری عێراقی لە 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 قەزیەی سەدی ئیلیسۆیا مفاوەزاتێکی دۆڕاوە بەڕاستی هەموو کارتەکانی خۆی دۆڕانووە. ئەمڕۆ عێراق چەکی بازرگانی هەیە ئەگەر ئەگەر ئێمە بڵێین بەکاری بێنە ئێمە وەکو پارێزەری سروشت قەت لەگەڵ ئەمە نین ئاو وەکو چەکی سیاسی بەکار بێت و ئەوان حتا لۆمەی ئەوەیشمان ئەکەن ئەندام شارەوانیی دیاربەکر لۆمەی خەڵکی عێراق و دەوڵەتی عێراق ئەکا ئەڵێ هەموو ئەو ئاوەی کە دەوڵەتی عێراق داوای ئەکات لە تورکیا و ئێران ئەگەر ئەم دەقەیە بۆی بەر بدرێتەوە خۆ دواجار عێراق خاوەنی پلانی بەڕێوەبردنی ئاو نییە عێراق ناتوانێت ئەو ئاوەی کە هەیەتی بەکاری بێنێت دروست بەکاری بێنێت بیپارێزێت ئەمڕۆ تورکیا و ئێران بە هەموو ئەو دڕدۆنگیەی کە لەگەڵ ئاوی شیرین و حیسە ئاوی عێراقا ئەیکەن بەڵام ئەوان خاوەنی پلانی تۆکمەی بەڕێوەبردنی ئاون. ئەوان باش ئەیپارێزن. ئەو بڕە ئاوە شیرینەی هەیانە و ڕۆژانە بەکاری ئەهێنن پاکژی ئەکەنەوە بەڕاستی دووبارە بەکاری ئەهێننەوە. ئەوان پیشەسازی خۆیان وا گونجانوە کە تەجاوزی حەقی بازنە ژینگەیەکە نەکات بەڕاستی. ئەوان توانیویانە بیپارێزن. پلانی پەروەردەییان هەیە بۆ باش بەکارهێنانی ئاو. ئەمڕۆ سەعاتەکانی پێدانی ئاو بە لە سەعاتا نەماوە لە ڕۆژا نەماوە گەشتۆتە هەفتە بەڵام بۆ دوو سێ سەعاتێک کە ئاو ئەدرێ بە هاوڵاتی هەرچی کۆڵانە ئەڵێ ئاودێری ئەکرێ. باشە کەواتە کاک ڕەنج دەستپێک وتت ئێمە جارێ نازانین پارێزگاری لێ بکەین دواتریش ئیدارەدانەکەی نازانین پێویستەکە ئەمە چۆن چۆنی ڕێکخستنی بۆ بکرێ ینی هەر لە پارێزگاری کردن لە ئاوەوە هەر لە مناڵێکەوە کە لە دایک ئەبێت دواتر وردە وردە گەورە ئەبێت و ئەچێتە خوێندنگە چۆن چۆنی ئەم هۆشیاریە بڵاو بکرێتەوە کە ئاو سامانێکی زۆر گرنگە. دواتریش وردە وردە کار لەسەر ئیدارەدانەکەی بە شێوازێکی دروست لە بکرێت. ڕاستیا پاراستن ئەمە پلانێکی زۆر با بڵێین گەورەیە بەلێ. ئەبێت لەسەر ئاستی باڵا ئیشی تیا بکرێت. پاراستنی ئاو ئەمڕۆ بۆ هەموو وڵاتانی جیهان وەکو ئەمنی قەومی وایە، وەکو ئاسایشی نەتەوەی وایە بەڕاستی. یانی شتێک نییە قوتابخانەیەکی بچووک بڵێ پلانێکم هەیە بۆ پاراستنی ئاو، هەیەتی بەڵام لەناو وەحدەیەکی بچووکە، ناو یەکەیەکی بچووکە. پلانی پاراستنی ئاو ئەوەیە کە حکومەت کەرتی تەندروستی ناچار بکات ساڵانە بە سەدان تۆن پاشماوەی پزیشکی حل کات. پلانی پاراستنی ئاوی تۆکمە ئەوەیە کە کەرتی پیشەسازی ناچار کرێت هەموو ئەو ئاوانەی کە کوالیتیان تێک ئەچێت ترشە و تێکەڵی ئاوی شیرین و ڕووبارەکان ئەکرێت جارێکی تر ئاوەکەی هاوسەنگ کاتەوە. کارگە نییە لەم کوردستانەیا کە مۆڵەتی دامەزراندنی پێ ئەدرێت یەکەی هاوتاکردنەوەی ئاوەکەی بە ئیجباری پێ دروست ئەکرێت لە کارگەکەیا بەڵام بە خاتری ئەوەی مۆزەفێکی بۆ تەعین نەکا مانگانە بە 500 هەزار ئەم یەکەی ئیهمال کردووە هەموو ئەو ئاوە ژەهراوی لە کارگەکەی ئەکاتەوە سەر تانجەرۆ ئەیکاتەوە سەر بەحرکە ئەیکاتەوە سەر زێی گەورە ئەیکاتەوە سەر چەمی ماوەت ئەمە ئاوە quality ئاوەکە تێگەیە ئەبێ سیستمێ هەبێت ئەم کارگانە ناچار کات تۆ ئەبێ ئاوەکەت بە هاوسەنگی باشە بکەیتەوە. چاودێری نییە کاک ڕەنج چاودێری یانی؟ نییە بەڕاستی پێتان بڵێم من بە بە ڕەهایی ئێڵێم چاودێری نییە بەلێ. ئەبێ ئەمە ئەرکی کێیە چاودێری ئەم ئەرکی بابەتە ئەرکی بکات؟ حکوومەتە بەڕاستی یانی وەزارەتی تەندروستی ئەرکێتی ئەمە بکات سەدان تۆن مەوادی هەموو هەموو مەخسەرەکانی دەرمان کۆگاکانی دەرمان دەرمانی expire یان ئێستا نانێرن بۆ بۆ کارگەکانی چیمەنتۆ لە ژێر ستانداردی پزیشکانی بێ سنوورا بیسووتێنن لەگەڵ کۆمپانیاکانی فڕێدانی خاشاک ئەینێرن بۆ تانجەرۆ بە بەڵگە هەیە ئەوە دراوە بۆ وەزیری تەندروستی پێشوو ئێ بۆ لێپچینەوەی لێ ناکەن بەڕاستی سەدان تۆن پاتری بەکارهاتوو دێت لە تانجەرۆ و لە ناوچە پیشەسازیەکانی سلێمانی هەڵئەوەشێنرێ مەوادە خامەکە ئەنێردرێ بۆ ئێران و دووبارە دروست ئەکرێتەوە بەڵام تێزابەکەی ئەکرێتە ناو خاک و ئاوی ئێرەوە بۆ لێی ناپێچنەوە بەڕاستی دەیان کارگەی قیر و دەیان کارگەی پاڵاوتنی نەوت دەیان ئەو هەموو پاشەڕۆیەکەنە سەر ڕووبارە شیرینەکان ئێ تانجەرۆ ئێستا ناتوانانی پێی بڵێ ڕووبار ئەتوانی پێی بڵێی بۆکسێکی زێرابی کراوە ئێ تا کوێ هەتا خەڵکی بەسڕە گلەی لە خەڵکی لە ئیداری سلێمانیەکەن ئەڵێ تۆ ئاوی دیجلە پیس ئەکەی ئێ ڕاست دەکات ئێ پاراستن ئەوەیە کە تۆ پلانی تۆکمەو هەبێت من سێ ساڵێک ئەبێت بە پیتێکیش لەسەر کەیسی ژینگەی هیچ قسەیەکم نەکردووە بەڵام هیچ گۆڕانکاریەکم نەبینیوە بەڕاستی ئەوەی کە تۆ گەێنێ بە حەدی ئەوەی کە من ئەم بەرنامانە لە شێوەی دەردەدڵا ببینم کە کە دەعوەتەکرێن ئێمە ئاخ زۆر جار دەردە چالاکوانانی تری. بەشکو ڕۆژەک هەر دەردەدڵەکەمان بگات ئێمەش خەمێکی گەورەی ئێمەیە چونکە پرۆگرامی ڕۆژێکی نوێ یەکێک لەو دروشمانەی هەڵیگرتووە بابەتی ژینگەییە بەڕاستی گرنگ ئێمە ئەوەیە ئیشی قسەکان لەسەر بکرێت. دەیان کەسی وەک تۆ پسپۆڕ و شارەزا و ئانی هاتوون لێرە وەکو خۆت ئەڵێی دەردەدڵێکەیان کردووە بەڵام گوێگرتنەکە ئەبێ بەڕاستی لە ئاستی باڵا زیاتر زۆر بێت جدیە ئەوە. باشە خەڵکی ئێمە چەند هۆشیارە کاک ڕەنج یانی ئەوە ئەوە زانیمان حکومەت بەرپرسیارە و خەتایەکی زۆری ئەکەوێتە ئەستۆ ئی ئێمە تاکی ئێمە چەند هۆشیارە لەوەی کە بزانێ ئاو چییە بەڕاستی لە یانی ڕاست. ئەوەتا من لە سەرەتای قسەکانما باسی ئەوەم کرد ئێمە پیشەسازی ئاو بەوە تێگەیشتوین کە ئەم ئاوانە ئەکرێتە جامەکانەوە ئەفرۆشرێ ئەکرێتە دەبەکانەوە ئەفرۆشرێ بەڕاستی ئەوە پیشەسازی ئاوە؟ لە ڕاستیا ئەگەر بێیتە سەر هوشیاری هاوڵاتی هوشیاری هاوڵاتیش ئەچێتە ناو ئەو پلانەوە کە حکومەت هەیەتی بۆ پاراستنی ئاو لە ڕێگەی کۆمەڵێ سێکتەرەوە بە دەرەجەی یەک سێکتەری پەروەردەیە ئەبێ تاکی ئێمە وا پەروەردە بکرێت ئێمە لە ڕێکخراوی خۆمان پێشتر ئێستا چۆن پڕۆژەیاسای پاراستنی ئاژەڵانی بێلانە لە پەڕلەمانە بە هەمان شێوە پڕۆژەیاسای پەروەردەی ژینگەی دراوە بە پەڕلەمانی کوردستان پڕۆژەیاسای پاراستنی ئەو دراوە پەڕلەمانی کوردستان ئەمانە پڕۆژەیاسای باشن کە پەڕلەمان ئەتوانێت ئیشیان لەسەر بکات دوایی دایبەزێنێت بۆ ناوەندی پەروەردەیی بۆ ناوەندی ئەکادیمی ئیشی جدی تیا بکرێت ئێمە ئەبێ مناڵی خۆمان وا پێ بگەینین کە ئەکرا ساڵی 90 بەرەو بەرەو سەرەوە پلانی پەروەردەیی ئەونە تۆکمە بوایە سە هاوتەمەنەکانی من هەمووی کەسانی بەقەد چالاکوانان شارەزاییان هەبوایە لە پاراستنی ئاوە ئەوەی لەسەر هاوڵاتیە بەڕاستی چۆنێتی پیس نەکردنی ئاوە، کەم بەکارهێنانی پلاستیکە، تا ڕادەیەک لە ماڵەوە دووبارە بەکارهێنانەوەی ئەو ئاوانەی کە بەکاری ئێنی و جارێکی تر بەکاری بێنێتەوە، کەم بەکارهێنانی مەوادی پاکژکەرەوەیە، بەڕاستی مەوادی پاکژکەرەوە ئەمڕۆ مۆتەکەیەکی گەورەیە لەسەر quality ئاو، هەر ماڵێکی ئێمە بینی خێزانی ئێمە، خوشکی ئێمە، دایکی ئێمە دە جۆر مەوادی پاکەرەوەی هەیە، لە کاتێکا ساڵانی 90 و پێشتریش ئێمە زۆر تەندروستتر بووین و ئەم مەوادانەیش نەبوو. ئەوە لەسەر هاوڵاتیە بەڕاستی بەفیڕۆنەدانی ئەو بڕە ئاوەیە کە پێی ئەدرێت. لەسەر ئاستی باڵایش. ئێمە ئەوەنە کۆڵەوارە کەیسەکە گوناهە لۆمەی هاوڵاتی بکرێ بەڕاستی کە پلانەکە لەسەرەوە نییە بۆ پاراستنی ئاو پلانەکە لەسەرەوە نییە بۆ پاراستنی ئاو چ جای تۆ بگەی بەوەی کە لۆمەی هاوڵاتی بکەی لە ئاستی بچووکە و ئەبێ پلانەکە ئەوەنە تۆکمە بێت لەسەرەوە دابەزێ بۆ خوارەوە بە یەکسانی دابەش بێ بەسەر کۆی کۆمەڵگاکەیە وەلا هاوڵاتی بکات پرسیار لە خۆی بکات ئاوی شیرین چییە من چەندێکم هەیە مەترسیەکە چیە لەسەر ئاوی شیرینی ئەم ناوچەیە من چۆن بەکاری بێنم بە جدی ئەوەیە کە بۆ من ناوی ئەنێم دەردە دڵ بەڵێ کورسات من لێرەوە چەندین بەرنامە داوت کراوین و گرنگی پیاوە بەڵام ئەکرێ ئەو بەرنامانە گوێ لێ بگیرێ لەسەر وتر و کەسانی پسپۆڕ بیکەن بە خەمی خۆیان بۆی دواجار ئێمە کە سەری ئەم بەرناماناکەینەوە ناوی نەنین وڕێنە بەڕاستی کە سەری ئەرشیفی خۆمان کردەوە سێ ساڵە بۆ نمونە من یەک بەرنامەشم نەکردووە بەڵام یەک هەنگاویش نابینم بۆ پاراستنی سروشت ئەخر چاندنی درەخت کە زۆرترین گرنگی پێدرێ لێرە یەکێکە لە سێکتەرەکە تۆ بێ کارێ بکەیت کە ئەوەی کراوە لە لە ساڵانی هەشتا بۆ دواوە لە وێرانکاری ژینگەی لە عێراقا لە تێکچوونی کواڵتی ئاو لە وشکبوونی ئەو ئاوانە بۆ نمونە ئەو هەموو بیرە لێدرا بەڕاستی لە ماوەی سێ ساڵی ڕابردوودا هیچ کارێکی لەسەر نەکراوە سنگی ئەم وڵاتە وەکو بێژنگ کون کرا بەڕاستی ڕاستە دووچاری وشکبوونی ئەو هەموو چەم و ڕووبارا بینین کە ئەوە بینیمان بەڕاستی دەیان هەزار ڤێلا و باخ و مەزرعە دروست کراوە باخ هەیە سێ بیری لێیاوە ئاوی ژێر زەوی وێرانەکرێت لە هەیە شوێن 100 متر 600 متر 500 متر چۆتە خوارەوە وای لێهات ئێستا بۆ سەت دۆڵ ئەچی سەت چەم ئەچی هەمووی وشکە. ڕاستە کاک ڕەنج بۆ باراناو خۆ ئێمە لە زستانە بارانێکی باشمان هەیە ڕەنگە لەم چەند ساڵیان نەبێت کە بەداخەوە ڕەنگە هاوشێوەی ساڵانی تر نەبووبێ ساڵانی تر بارانی باشمان هەبووە زستانەکەمان زستانێکی تەڕوبڕ بووە ینی وەک باسی لێکرێ توانراوە سوود لەو ئاوە وەربگیرێت ینی ئەو ئاوە بە فیڕۆ نەڕوا هەر بەسەر شقامەکانە نەڕوات و دواتر هیچ سوودێکی لێ نەبینی ئەمە چەند وا ئەکا کە ئەو ئاوە شیرینەی کە هەمانە بڕەکەی زیاد بکەین وەک ئەوەی کە ناتوانین ئیدارەی بدەین و پارێزگاری لێ بکەین هەوڵ بدەین کە سوود لە باراناوەکە ببینین. خۆی لە ڕاستیا هەموو ئەو وڵاتانەی کە پلانی تۆکمەی پاراستنی ئاویان هەیە ئاوی باراناو و ئاوی ئاوەڕۆیان جیا کردوەتەوە. ئاوی باراناو سامانێکی زۆر گەورەیە. ئەکرێ تۆ ئاوی ئاوەڕۆ پاکژ کەیتەوە و بۆ شتێک بەکاری بێنی ئاوی بارانە و بۆ خواردنەوە و کۆمەڵی سێکتەری گرنگ بەکاری بێنی ئێمە کە ئەوەمان نییە هەمووی تێکەڵە بێت ئاوی بارانە و ئاوی ئاوەڕۆ و ئاوی با بڵێین ئەو ئاوەی کە لە چەم و دۆڵەوە دێتە خوارەوە و ڕووباری وەرزی و یا ڕووباری هەمیشەی هەمووی تێکەڵە بێت ڕاستی پێتان بڵێم ئێمە دوورین لەوەوە ئەکرا لە دوای ساڵی 2003 وە ئەو گەڕەکانەی کە تازە دروست ئەکرا و لە پلانی گەورەکردنی شارەکانا بوو ئەکرا ئەوانە ببن بە خاوەنی سیستمی پاکژکردنەوەی ئاو، سیستمی گلدانەوەی ئاو، هەر هیچ نەبێ بۆ گەڕەکەکانی خۆیان بەڕاستی کە ئەوە نەکرا. کارێکی قورسیش نییە. کارێکی قورسیشە بۆ ئێستا دووجار قورسترە لەبەرئەوەی هەموو ئەو شارانە پڕ بوونەوە کەمترین مەساحە بۆ بۆ سیستمەکە هێڵرایەوە بۆ بۆ پاراستنی ئاو هێڵرایەوە ئەوەی کە هێڵرایەوە تۆزێک جێی ئەمەلێک بوو مەساحەی بوو بۆ سەوزکردنی ئەو گەڕەکانە لەناو پلانی پاراستنی ئاوە بەداخەوە حسابێک بۆ ئەوە نەکراوە تەنیا بۆریە و ڕاکێشاوە بۆ ماڵان و پێدانی ئاوە بەڕاستی دابارین ئاوی شیرین لە ڕێگەی بارانەوە سامانێکی زۆر زۆر گەورەیە زۆر وڵاتیش سوودی لێ وەرگرتووە ئێمە ئەومان نییە بەداخەوە ناتوانم قسەی لەسەر بکەم چونکە نیمانە کرا هەبووایە. هیواین قسەکان جێگەی خۆی بگرێت. دەستت خۆش بێت کاک ڕەنج هەتا پارێزەری سروشت زۆر زۆر سوپاس بۆ دەستەکانە خۆش بێت کاک ڕەنج. ببورن خەمەکە ئەوەنە گەورەیە. نا دەستت خۆش بێت تەواو خەمەکان ئەبێ بەڕاستی بە چڕی قسەی لەسەر بکەین تاوەکو ئیشی لەسەر کرێت دەستت خۆش بێت زۆر زۆر بەخێر بێی.